لماوی دوازده مانگدا لناوچە جیاجیەکانی ڕۆژهەڵاتی کوردستان 216 کۆڵبەری کورد بە هۆکاری جۆراوجۆر جانیان لەدەستداوە یاخود بریندار بوون. بە پشتبەستن بە ئاماری ڕێکخراوی هەنگاو بۆ مافەکانی مرۆڤ لە ڕۆژهەڵاتی کوردستان لە مانگی ئایاری 2019 تاکو مانگی ئایاری 2020 62 کۆڵبەری کورد جانیان لەدەستداوە و 154 کەسی دیکەش بریندار بوون. بەپێی راپۆرتەکە تێکڕای ئەو کۆڵبەرانە بە گولەی هێزەکانی سەر سنوورکراونەتە ئامانج 182 کەسن، بەهۆیەوە 49 کۆڵبەر کوژراون و 133 کۆڵبەریش بریندار بوون. بەمپێ لە 184 قوربانیەکان ڕاستەوخۆ بە گولە پێکراون. بەهۆی ڕووداوی سروشتیش وەک هەڵدێران لە شاخ، ڕنووی بەفر و ڕەقەڵاتن 24 کۆڵبەر بوونەتە قوربانی. لە نێویاندا ده کۆڵبەر جانیان لەدەستداوە و 14 کۆڵبەریش بریندار بوون. لە کۆی گشتی هۆکارەکانی قوربانی بوونی کۆڵبەرەکان سەدای 11 بە ڕووداوی سروشتی بووە. تەقینەوەی مینی ژۆکارێکی دیکێ و بەهۆیەوە 6 کۆڵبەر بوونەتە قوربانی کە یەک کەس جانی لەدەستداوە و 5 دیکەش بریندار بوون. لە کۆی گشتی هۆکاری قوربانی بوونی کۆڵبەرەکان سەدا 3 بەهۆی تەقینەوەی مین بووە. بەهۆی ڕووداوی هاتووچۆشەوە 4 کۆڵبەر بوونەتە قوربانی کە 2 کۆڵبەر جانیان لەدەستداوە و 2 دیکەش بریندار بوون. ئەمەش دەکاتە 102 گشتی قوربانیان لە نێو کۆڵبەراندا.